سڵاوتان لێبێ بەڕێزان پشت بەخوا لەوانی دووەمیشدا دێنە سەر باسی دروستکردنی فۆرمێکەکەین بۆ لیستی خواردنەکان ئەو خواردنانی کە هەمانە هەرمیمان لە list box ێکا پیشان باتەوانێ وهروها بتوانین ئەگەر بمانەوێت بۆ نمونە ناوی خواردنەکە بگۆڕین یاخۆ گۆڕانکاری لە نرخەکەیا بکەین بتوانین بە شێوازێکی ئاسان search بەناو خواردنەکانە بکەین بیدۆزینەوە و بە ئاسانی گۆڕانکاری تیا بکەین بۆیە پێویستە چی بکەین چونکە من هەر عینی ستایلی فۆرمی خواردنەکانە بۆی پێویست ناکەم بێمەوە create و دیسان form design بکەم هەندێک گۆڕانکاری بکەم ڕاستەخۆ دێم لە کلیک لەم فۆرماکەم کلیکی لە ڕاست کۆپیەکەین و paste یەکەینەوانێ ئەڵێ کۆپیەکەی بە ناوی چیوانە ناوەکەی گۆڕین ماسرینەوە ناوەکەی گۆڕین FRM خواردنەکان FRM توانی بڵێن FRM لیستی خواردنەکان FRM لیست خواردنەکان ها خواردنەکان جەماعەت ئەم ناوانە لە خۆتانەوە نایشتی لێمەنێ بۆ ئەی ئەی و بی بی و شتی وای لێ بنێ چونکە ئێستا ئێمە لە کۆدەکانە ناوی فۆرمەکان بانەکەینەوە جار هەیە من database م دروست کردووە زیاتر لە چل فۆرمم هەبووە ئەی خۆ تۆ چل فۆرم بە چیان ناسیتەوە گە ناوەکانیان وەکو ئەو شتە نەبێ کە تایەتی بۆ نێسەمێ فۆرمی خواردنەکانە من نایەکتر بنووسم دوای بۆم جیا ناکرێتەوە بۆ نە لە سیستەمی مارکەتەکاندا کە ئێمە دروستیەکەین کۆمەڵە query و کۆمەڵە فۆرمی یەکجار زۆرمان هەیە ناوەکان ناوی وازح و ڕوونیان لێ نەندرێ ناناسرێنەوە بۆیە نایەکی لێ بنێن کە بتوانن بە ئاسانی خۆتان جێ بکەن و ئەگەر کۆی منیش نەبێت خۆتان جای بکەنەوە بەڵام من هەر ناوەکان و کۆی لێنم کە تایەتی بۆی بە ئاسانی لێ تێبگەن و لە کۆدەکانە بەکارێنینەوە FRM لیستی خواردنەکان okay یەکەم و ئەچین design view ەکەی ئەبینین بۆ منە من ئەمانە پێویست نییە ئەمانە ڕەشەکەمەوە بە یەکجار ئەمە هەمووی delete ەکەم delete ەکەم و لە تۆمارکردنی خواردنەکانە فۆرمات هەڵبژێرین لە caption ەکە ئەمە گۆڕین ئەڵێن لیستی ئەڵوسین لیستی خواردن و لیستی خواردن و ئەمە خواردنەوەکان خواردنە لیستی خواردن و خواردنەوەکان باشە لیستی خواردن و خواردنەوەکان مەزبوطە button ی داخستنەوەکە دواتر ئەچینە وبسایتەکە بیر نەبوو فلادای کۆنی ناوە دواتر خۆشمانە چینە سەری و سانتەنێتم لانیە دواتر خۆشمان چینە سەری و بە مەزبوطی شەرحێکیەکەین چۆن دای بۆ زێنوانە سانەر دووسێ کلیکەیەکی بەڵام هەر بچینە سەری بۆی لای بەڕێزتان وازحتر بە ئیشاءاللە ئەویش بەکارێنین چی پێویستە بۆیە سەرتان پێویستە فۆرمەکە گەورەتر بکەین چکە list box ەکەی ناوە با فۆرمەکە گەورەتر بێت لێرە دیزینەکەم چاگەکەین لێرە ببورن بە ئەمانە چینە سەر ئەلێرە list box ێک هێنین ببورن list box ێک هێنین list box list box ێک هێنین بزانین چەندێک بێت سەقیاسەکەشی چاگەکەین ئێمە ئەڵێ چێ لێرە ئەڵێ ئەڵێ ئەم list box ێکە تۆتەوێ ئەو داتانی ناوی ئەو value انی ناوی لە کوێ وەریەگری ئەڵێ لە table ێک یاخود لە query ێکی تر ئێ طبعا مادام ئێمە ئەمانەوێت لە TBL ی خواردنەکانەوە زانیاریانە وەرگین بەڵێ یەکەم دانە هەڵبژێرین next ەکەین ئەڵێ کام table ئەگریمان تۆ مەجموعە table ی زۆر دەیە ئەو table هەڵبژێرە کە table ئەمە لێرە یەک table مانێ ڕاستەوخۆ next ەکەم ئەڵێ چی چی دەوێ ئەڵێ ئێمە هەر هەموویمانەیە بۆ هەر هەمووی لەبەرەی من ئێستا بە واستێم ID ئەتوانم ئیش لە گۆڕانکاری نرخ و ناوی خواردنەکە بکەم بگورن گۆڕانکاری و ناوەکە بکەم بۆیە ID ژێنی لە ناوە لەگەل ناو نرخەکەشی با بۆ بێنێ next ەکەم و next ەکەم ئەها سەیری ئێستا تا خۆی لێرە پێ دەڵێ لە text box لە list box ەکە بگورن ئەڵێ بەم شێوازە دەرەکەوێت ئەڵێ ناوی خواردن کە داخل کردو لە فی گۆشت و نرخەکەیتی ئەڵێ ID ەکە ئەڵێ hide key column ئەڵێ بیشارمەوە سەحی لێدراوە ئەڵێم نە با دەرکەوێ ئەویش ئەویشمان با دەرکەوێ بیبینین next ەکەم next ەکەین و next finish باش ئەبینی list box ەکەی بۆ بچوو کردوینە تەوانە فۆرمەکەی گەورەتر کردووە بەڵام ئێمە فۆرمەکە بچووگەکەی نەوانێ فۆرمەکە بچووگەکەینەوە ئەبینی بچووک نابێتەوە کەواتە ئەمە بە هەڵگرین بین بۆ ئائێرە ئەم button ەش با بێت ئائێرە بچووشی کەینەوە زیاتر هەستەکەم ئێستا باش با تۆزە گەورە بێ کێشە نابێ فۆرمەکەمان دواتر گەر زانیمان زۆر گەورەیە و یانەوەیەکە ئەکرێ بچووکتری کەینەوە گەر سەر بچووکتری کەینەوە هەرە بێت ئیترەوە حەسەب ئەو دیزینە کەوتووە کە خۆتان بۆ یەکەن بەڵام من لێرە هەستەکەم ئەم فۆرمە زۆر گەورە نەبێ باشترە بچووک بێت چونکە field ەکانی ناو list box ەکەی مە سێ field مان هەیە ئەوەنە زۆر نییە بڵین داتای زۆرمان هەیە گەر بێت و فۆرمەکار ئەمە نەبێت هەستەکەم وازحتر و باشترە باشە لێرە list box ەکە بە لێرە داینین. گەورەتریەکەین ئەبینین واسە form view save بکەین و دایخینەوە view فۆرمەکەمان بکەین ئەبینین تۆزە باشە بەڵام سە دیزانێکی باشتر دێن لەبین بۆ نرخەکە ها مەسافێکی زۆری گرتووە و ناوەکە بۆ نەزەرورە تۆ لەوانە ناوێکتە بێ زۆر دوور و درێژ بێ بۆ نمونە پیتزای مشەکەری بچوو نازانم لەفەی مریشک سەمون و هەندێ ناو شتێ حەسەب شوێنەکان کەوتووە بۆیە ئێمە دێنە لێرەیە سەرەتا باوە چاکەین هەر پێشتر با دیزاینێکی بەمێ با نووسینەکە ڕەش بێت با تۆخ بێت با فۆنتی NRT بێت فۆنتەکەشی بابێ بە 14 باش چی بێت ها لێرە column width ئەوە تا column width بە ئەمەی دووەمیان یەک سانتیما بێ بنووسین حوت زانانی چی لێکات سەری یەکەم داخەمەوە بینین شازێکی باشتری هەیە و ئێستا بێ عیبە بە ئاوا بێت نرخەکە هەر عادەتە نرخەکان خۆ زۆریش بە هەر ئەوە نەدەرەسەوە گریمان مەجای نرخێکی زۆری تایە بەڵام ئەبینین شتێکی تر هەیە بۆ نمونە سەری مۆزوعەکان دەرنەکەوتەوە نە لێرە نووسرا ڕیزبندی نەنووسرا ناوی خواردن نەنووسراوە نرخەکەی بۆی design view ەکەی نەچینەوە سەر list box ەکەمان لە بەشی format ا نووسراوە column heads column heads ەکەمەوە بە yes ئەبینین ناوی خواردن نرخی خواردن بەڵام بین نرخی خواردنەکان چۆن دەرکەوتووە بۆیە چیەکەین ئەم جاریان ئەتوانین ئەوە گەورەترکەین بەڵام با بنووسین شش لێرەمان بچووکترکەین و زانین هیچ گۆڕانکاریمان بۆ کات لە نرخەکە بینێ سەبێ عیبە و مەزبوتە بە ئاما بێت بەڕای من ئەوە باشترە ئەمە ئەو ئێستا چیتر پێویستە من بیکەم شتێک ترمان پێویستە combo box دانێن بۆ ئەوەی نای خواردنەکان بێنێت لە combo box ەکە کە کلیکم لە هەر خواردنێک کرد ڕاستەخۆ لە list box ەکە گریمانەکە من 60 خوارد حەفتا خواردنم هەبوو یەکسەر و خواردنە ببەنە کە ئەمەوێت بۆ ئێستا من لەوانەیە کە پێشتر قسەکانەکەم تا تەبیقەکەم لاتان وازح نەبێ بەڵام ئێستا قەدەر نەبێت کە جێبەجێم کرد لاتان وازح هەبێ و هیچ کێشەیەکی نابێت ئێستا توانین ئێستا ڕاستەخۆ لێرەیە ئەمە یەکەم هەڵبژێر بەڵام ئەمە لێرە cancel ەکەین لێرە cancel ەکەم و لێرە ئەمە لابم لێرە سەیریکە منەمەوە بگەینمە ڕێکی ئەمە هەردووکی select ەکەم list box ەکە و ئەوە ئەڵێم align بابێتە لای ڕاست ها ڕێک ئەهێنێتە لای ڕاست ڕێکی ئەو بێ مشکیلەیە و زۆر بێ کێشەیە ئێوە توانن بۆ شازەی من بیکەن بێ مشکیلەیە تۆز بێتە خوارترەوە باشە شتێکی تر هەبێ کە بیکەم ئەوەی زەروریەت بێ ئەلێرە label ێ با بێنم لە خۆشێرتای بەس label ئەکەین بە label ێک ئەلێرا نووسم caption ەکەی ڵین گەڕان بە دوای ناوی خواردن با بنووسین بورن گەڕان بە دوای ناوی خواردن گەڕان بە دوای خواردنیان گەڕان بە دوای ناوی خواردن کامیشان بێ فەرقی نییە بزانین label ەکەمان چی لێ هاتووە دەیزانین label ی بگۆرن label ی پ ببورنەوە لە فۆرمەکەیان من نووسیمە گەڕام بەدوای ناوی خواردن لە caption ی فۆرمەکەیان نووسیمە control X ەکەم control X ەکەم label ەکەیەنمەوە label ەکەیەنینەوە ئەلێرەیە control label ە با بێنی ڕاستەخۆ ئێستا نووسینەکەی تیادانین ئەو control V ئێستا مەزبوتە ئەو لەو دقاکەوە نووسی بوو لە فۆنتە لە فۆرمەکان نووسی بووی وەلو لێ شارە بێ بینوسین بەڵام ئەو ناوەدانانین نایەکی تردانین گەڕاین بەدوای ناوی خواردن لێرە بێ عیبە فۆرماتەکەی با بێتە ناوەڕاست ڕەنگەکەی گۆڕین بە ئەمە bold بێ و بیشیکەین بە NRT بۆ ئەمەش گەڕان بە دوای ناوی خواردن نەکرێت تۆزێ ستەکەم ئا باشترە و ئەمە شانەگە بێتە ناوەڕاست bold بێ و NRT بێت مەزبوترە ئەمە ئەو ئێستا گەر دایخەینەوانێ فۆرمەکە بکەینەوە ئەبینین ها سەیر هیچ داتایەکمان نییە بۆ نمونە لە فێ گۆشت لە فێ مریشکەکەی نێنا بۆ نمویان چەند خواردنێک ترمان هەبوو ناوەکەی نێنا ڕاستەخۆ من کلیکی لێ بکەم و بەس ئەو خواردنەمان لێرە بۆ بێنێ بۆی design view ەکەم ئەچمە سەر کلیک لە combo box ەکە کەم ئەگەر ناوەکەشی بگۆڕین بیکەین بە combo combo ی ناو combo ی combo ی خواردن هەر CMB توانین ناوی کورتکراوش بەکاربێت CMB خواردن دوایی لە کۆدەکانیشمان پێ بێت نووسی CMB خواردن لە داتایە لە بەشی row source ا ئەڵێن ئەم row source ە سەرچاوەکەی لە کوێوە بڵێن لە table ی خواردنەوەکان بێ لە table ی خواردنەکان بێت چیم بۆ بێنێ نیشم بە ناوی خواردنەکەی بۆم بێنێ کلیک لە ناوی خواردنەکەکەم و ئەیهێنم ئەشتوان لێرە unique value بکەین بە yes yes unique value بکەین بە yes و داخینەوە ئەبینین ئێستا سەیریکەین ئەبینین ئەها نای خواردنەکانی هێنا بۆ نەکری لە فی گۆشت ئەمێ بیکەم یا لە فی مریشک با لێرە بەس ئەوم بۆ بێنێ و بۆی کلیکم لە کرد لە دیسان تام گۆڕانکاری تیاکەم واتە لەمانەیە باز لەوانە هەرم یەکەین ئێستا سەیرکە کە من کلیکەکەم لەمانە ها هیچم بۆ نایەنە لەمانە نوێی کاتەوە و بەس ئەو ناوی خواردنم بۆ بێنێ بۆیە لێرە design view هەڵبژێرم ئەچمە سەر list box ەکە سەرەتا پێویستمان بە ناوی list box ەکە هەیە. لیستی نۆزدەی نابۆ ئەنووسم لیستی لیستی بام بنووسم لیستی خواردن هەر لیستی خواردن لیستی خواردن بۆی وازەتە بێ خو لیستی یەک بێ هەرکامێکیان بێ لەیادا فەرق ناکات هەرکامێکیان بلادا فەرق ناکات یەک شتی تر لێرە کە زەڕوریت بێ باسی بکەم وەکو وتم ناوەکەیمان گۆڕی combo box ەکەش باشە list box ەکەشمان ناوەکەی گۆڕی بۆیە پاشان پێویستەکەی list box ەکە بکەین لە بەشی داتا چینە بەشی داتا لە بەشی داتا لە row source ەکەیە ئەلێرە لە ناوی خواردنەکەی چکە مادەمە search بکەین ناوی خواردنەکەین لە ناوی خواردنەکەیە جەرە کۆدێک هەیە پێویستە بینوسی مەرجەکە بۆی بەپێی و مەرجە شتەکانمان بۆ بێنە ناوی خواردنەکە like like NZ like NZ like واتە گەڕان بە دوای چۆن ڵی وشەکان یا خۆەوەی کە ئەمانەوێ ئەڵێن چی like NZ ئەڵێن forms forms ئێستا کۆدە بە دوو شێواز دەتوانین بینوسی forms shift و ژمارەیەک ئەکەم ئەڵێ کام فۆرمە فۆرمی لیستی خواردنەکان فۆرمی لیستی خواردنەکان چ شتێکی فۆرمی لیستی خواردنەکان CMB خواردنەوە combo box ی ئێستا ناوەکەم گۆڕی CMB خواردن بەپێی ئەوە search بۆ ناوەکە بکە search ی وەکو okay یەکەین بزانین هیچ کێشێکمان لە کۆدەکان نابێت yes ەکەین ئەڵێ expression you missing bracket بزانین چ شتێکمان بیرچووە بەڵێ ئەلێرە ئەم کەوانەمان بچوو دایخینەوە زانین error ەکەمان هەر ئەوەیە yes ئەەکەین بەڵێ بێ عیبە باش ئەنج دوای ئەوە ژەڵم چی ئێستا وتومان هەر کاتێک هەڵم ژارد ئەلێرە بە list box ەکە بۆمان بێنێ بەڵام پێویستە لە combo box ەکەش لە event تا لە after update واتە کە کۆدەکەم هەڵبژارد لە دوای نوێبوونەوەکە چیم بۆ بکە لە دوای نوێبوونەوەکە بۆ هەر دێڕە کۆدە کە لێرەی نووسن ئەم کۆدە بنووسن چونکە جارێ پرۆگرامەکە crash ەکە خەلەلی کۆدیشتان نییە error ەدا ئەمە بنووسە بۆی تێپەڕێن ڕاستەوخۆ خۆی کێشەتان بۆ دروست نەکات ئەڵێن چی ئەڵێن me dot لیستی خواردن dot requery م بۆ بکە dot requery requery بۆ بکە چیتریش me dot refresh me dot refresh یشم بۆ بکە باشە me dot refresh یشم بۆ بکە ئێستا گەر بچینەوە سەری yes کە me dot لیستی خواردنەکان زای error مان نییە ها بینین نای خواردن شتەکەی نێناوە ئەکید خەلەلێکمان هەیە بەڵام ئەلێرە لە فەیمری شتەکە ها بینین کە search بۆکەین ئەیکاتەوە کێشەی نییە بەڵام لە سەرەتا کە فۆرمەکەکەینەوە ئەبینین خەلەلێکمان هەیە ئەویش خەلەلەکە چییە ئێستا چاکەکەین ها سەیریکە من ئەلێرە خواردنمان هەڵنەبژاردووە هیچی نەهێناوە ئەها بۆی ئێوەش لە error ەکە تێبگەن بۆی کاشتر کەشتان بۆ دروست نەبێ ئێسەریکەکە من نایخوانەکە ڵەژێرە من جێهێنێ بەڵام کە بەتاڵە کە بەتاڵە هیچم بۆ نایەنە چۆن چارەسەری ئەمە بکەم list box ەکە هەڵبژێرم data لە table ی خواردنەکان لە مەرجەکەی ئەڵێم چی ئەڵێم ئەگەر ئەم مەرجە جێبەجێ نەبوو ها سەری فاریزاکەم ئەڵێ چی ئەڵێ value is null ها خۆی پێ دەڵێ ئەگەر ئەم value null بوو چیت بۆ بکەم ها خۆی پێ دەڵێ ئەڵێ value is null ئەڵێ ئەگەر ئەم مەرجی کە تۆ نووسیتە null بوو چی بڵێ بڵێن double quotation ئەستێرە double quotation واتە ئەگەر null بوو هەموویم بۆ بێنە یعنی چ شتێک لەو list box ە هەبوو لەو combo box ە هەبوو یعنی بۆم بێنە تێگەی ئەم لایە بینەوە yes ەکەی نەبینین ئێسا ئەچینەوە FRM لیستی خواردنەکان ئەبینین هێناوێتی ئێستا بام search کەم لە فەی گۆشت ئەبینین بێ کێشەی هێنێ لە فەی مریشک ئەبینی هێنێ هەرچەند نایەک تریشمان هەیە با بچین مەجموعەی ناو داخڵ کەین هەر بۆ وازحتری خۆمان با بنووسین فە لافل فەلافل گریمان 750 با بنووسم هەمبەرگر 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 هزار دینار پیتزا پیتزا شەکەر بچووک بۆ نمونە پیزەم شەکەری بچووک سێ و نیو سەبا بچینەوە فۆرمی لیستی خواردنەکان ئەبینی مەجموعێکمان هەیە بۆ نە search ەکەم ئاها سەری هێنێ ڕاستەوخۆ زۆر بە ئاسانی لە فەی مریشک فەلافل ئێستا من ئەوێ چی بکەم ئەوێ من کە کلیکم لێ کرد double click بێ ئەم فۆرمەم بۆ بکاتەوە ڕاستەخۆم توانم گۆڕانکاری لە ناوەکانی نرخەکە بکەم باش ئێستا با بێ ئەوەی بۆ دابنین کەواتە چین چیەکەین کەواتە بێ بچینە بەشی form design عفو ببورن چینە بەشی design view فۆرمی لیستی خواردنەکان لە list box ەکەیە لە event ە ئەتوانین بە on click یش بیکەن یعنی هەر کە کلیکم لە دانێک وای بیکات بەڵام ئێمە ئەڵین on double click هەنسرا on double click لە event ی on double click کەواتە کە من double click م کردن جەو مەرجم بۆ بکە کە on double click double click م کرد جواب بۆ on error وتم ئەمە بنووسن بۆی کێشەتان لە خۆ کاتەوە ئەڵێم چی لێرەیە ئەڵێم چی ئا سەیری ئەم کۆدە بکەن ئەم کۆدانە هەر بۆ سیستەمی تریش ئیستفادەی لێکەن ئەڵێم دوو CM dot open form. Open form ئێستا و کۆدە ها پێویست ناکە لە بەریانکەی چکەم کۆدە بۆ نە جێژیرە دوو CMD dot open form کە ئەو فۆرم بۆ بکەرەوە کام فۆرمە ئەلێرە double quotation ە ناوەکەی نووسی فۆرمی چڵم FRM خواردنەکان خواردنەکان ئەڵم فۆرمی خواردنەکانم بۆ بکەرەوە فاریزێ دانم ئەڵە چی ها سەیریکە ئەڵێ as normal ئەڵێ بە چ شێوازێک بۆ بکەم ئەڵێم بە شێوازێکی normal فۆرم بۆ بکەرەوە بە شێوازێکی normal فۆرمەکەم بۆ بکرێتەوە بە شێوازێکی normal فۆرمەکەم بۆ بکرێتەوانێ پاشان سیرکە فارزێک تر دانەوە filter name نە ئەم filter name م نایە مەرجمە ئەڵێم بۆ مەرجەی هەر کاتێ ID ەکە بۆ نێکسان و بەیەک با لەفەی گۆش بیانی ID ەکانیان جیاواز بنجە بۆم کەر بەپی ID بۆم بێنە ئەڵێم چی double quotation ەکەم کەوانە ڕێکەکەڵم بە پێ ID بۆم بێنە ناوی ID ەکان نووسم یەکسانە ناوی ID ەکان نووسم دوای ئەوە یەکسانە بە double quotation یەکسانە بورن یەکسانە بە shift و ژمارە حەوت me dot me dot لیستی خواردنە ها me dot لێرە error ێکمانە بێ هەبێت بۆچی نەیهێناوە بورن double quotation ێکم بیرچووە me dot لیستی me dot لیستی خواردن dot column ی چی ئەڵم بەپی column ی چەند بۆ مێن بەپی column ی سفر بۆ column ی سفر ئێستا تۆ پرسیارکی بڵێ بۆ یەکم نەنووسی لەبەر ئێمە ئەگەر index مان هەیە لە programming ە لە سفرەوە دەست پێکا سفر column ی سفر یەک دوو ئێستا وازحیش پێتان لێم بۆ سفرم نووسیوە کە چوومە سەر list box ەکە پیشانتانێ واتە ID لێرە enter ەکەم لێرە ئەڵێت شتێکت بیر چووە و غەڵەت نووسیوتە بۆ ئێمە هەوڵەدەین چاکیکەین me dot ە لێرەیە وەکوتم shift و ژمارە حوتمان بیر چووە باش enter ەکەم بینی کۆدەکەی بۆ چاکردین و بێعیبە لێرە دایە خەمەوانێ ئەها سەیریکە لێرە me dot ئەمە column ی سفر column ی یەک column ی دوو بەڵام من تومە بەپێی چی بۆم بێنە بەپێی ID بۆم بێنە بۆ بەپێی ID لەبەر لانە لای خواردنمانە لە یەک بچێ لان نرخێکمان هەیە لە یەک بچێ من ئەمانە select ناکەم بەپێی بۆم بێنێ بەپێی ID مادام ID یان جیاوازە خۆی ئۆتۆماتیکی ڕقەمیاتی با بەپێی ID بۆمان بێنێ سەگەر کلیک لەمە بکەم ئەڵێم فەلافل سەیرکەم کلیکی لێکەم عینی شتمان بۆ کات و عینی کۆدمان بۆ کاتەوە و مەزبوطە هەتا سەیری کە سەمان چوە سەرم فۆرمە گریمان من ئەیواڵم با من ئەم مەرجی بۆ نانووسم گریمان هەرڵم ئەم فۆرمە بکەرەوە تا نۆرماڵ بێ تا ئێرە کۆدەکەی بۆ نووسم باشە ئیشەکەت بۆکە بەس چۆن ئیشەکەت بۆکە گریمان گریمان کلیک لە لەفەی گۆشتەکەی لەفەی گۆشت بۆ هێنێ بەس من گریمان لێرەکەم بە فەلافل کلیک لە فەلافلەکەشەکەم ئەمەت بۆ کات بەڵام چی بۆێنێ لەفەی گۆشتەکە دەربێنێ واتە بەپی ID بۆت نایانێ یەکەم جا خۆی چی select کردبێت بۆ select ەکە عنی نا ID set بۆ بێنێ بەڵام من مەرجم ماوە تۆ تومە بەپی ID واتە بەپی ڕیزبندی هەرچیم select کرد لێرە بۆ نە لەفەی مریشکم select کرد با بەپی ID بۆم بێنێ ID ەکان جیاوازە پێویستە بۆ بێنە سەر لەفەی مریشک سەیری کەم کلیکی لێکەم ئەبێ بۆ نرخەکەی بکەم بە 1250 1250 ئەها ئێستا تۆمارکردنەکەم یا دایخەم تۆمارکردنەکەم داخەمەوەی کەمەوانێ لەفەی مریشک بۆ 1250 بەڵام من من ئەوم ناوێ ئەمێ ڕاستەخۆ بۆ نەکە داخ کلیکم لە داخستنی فۆرمەکەی تر کرد بۆ نمونە ئەلێرە فەلافلم گۆڕانکاری تیا کرد دام خستە با بیکەم بە 1000 بۆ نمونە ئەیکەم بە 1000 فەلافل ئەها سەریکە داخەمەوە نرخەکە نەگۆڕاوە ئەبێ دیسان ئەمەش داخەمەوە چمەوە سەرنجە گۆڕا بەڵام من ئەوم ناوێ ئەمە ڕاستەخۆ کە فۆرمەکەم داخستە فۆرمی خواردنەکە ڕاستەخۆ نرخەکەی گۆڕێ چمە سەر چی ئەچمە فۆرمی خواردنەکانەکەی نەوانێ ببورن فۆرمی خواردنەکانەکەمەوە بەڵێ کلیک لە button ی close ەکەکەم کلیک لە button ی close ەکەکەین لە ئەم کلیکە ئەلێرە ئەبین بە ماکرۆ دراوێتی بۆ ئێمە گۆڕین بۆ Visual Basic ئەلێرەم دوانە لابین convert ەکەین okay ئەماکەینەوە ئەبینی خۆی مەجموعشتی بۆ نووسی بەڵاواز لێوەێنین ئەو خۆی مەرجیاتە لە دووسێن dot close فۆرمەکەم بۆ داخەرەوە بەڵام ئمە لێرە مەرجێکی بۆ نووسین کۆدیشی ئەدەینێ بۆی ئۆتۆماتیکی کە فۆرمەکەمان داخستەوانێ کلیکمان لێ کرد ڕاستەوخۆ نرخەکەیمان بۆ نۆ بکاتەوانێ بۆ ئەڵێن چڵین if ئەڵێن if forms if forms dot application if forms dot application dot current ببور current project پێم وابێت بەڵێ current project dot all forms dot all forms ئەنجا دوای ئەڵێن چی لە بینی double کەوانەیە لە بینی کەوان و double quotation ە نای فۆرمەکان نووسین FRM چی FRM لیستی چی خواردنەکان خواردنەکان FRM لیستی خواردنەکان چی بۆ بکە dot is loaded is loaded پێم وابێ is loaded بەڵێ ئێستا مش پێکۆ تاقیکەین و جارێ لەوانەیە کۆدێک لای خۆشم error بە شتێ بێ پێکۆ تێستێکین جوان هەر خەرلێک هیچە بۆ ئێوەش توانە لای خۆتانەوە ئیسفادەی لێ بکەن ئێستا بۆ نمونە نووسم forms ئەبینین کۆی خەڵێکمان هەیە بەڵام ئەگەر ئەمە بۆ نبیکەین بە capital زانی بشم error ەکەمان بێت forms dot application dot current project dot all forms is loaded باشە تەواو. ئەڵێن then دوای ئەوە چیمان بۆ بکە؟ ئەڵێم then ئەڵێم forms dot application dot forms forms dot application dot forms عینی ناوەکەی نووسمەوە کەوانەکە داخەمەوە FRM list FRM لیستی خواردنەکان FRM لیستی خواردنەکان dot چیم بۆ بکە dot requery requery م بۆ بکە هەر عینی کۆدە کۆپیەکەم هەر ئەم ڕێزە کۆدە کۆپیەکەم control C لێرە control V ئەم requery یەکەم بە dot refresh ێکشم بۆ بکە refresh refresh ێکشم بۆ بکە مەزبوط و بێعیبە لێرە ها ئەسە با دایخینەوە دایخین زان error مان نابێت لیستی خواردنەکانەکەم بۆ نمونە فەلافلم کرد بە هزار دینار با نرخەکە خۆی لێ بکەمەوە ئێمە با بە search بۆی بکەین لێرە ئەڵێ ببورن ئاها زانی چیمان بیر چوو ئێمە لێرە if مان کردو تەوانە if if مان کردو بەڵام دامان نەخستۆتەوەڵێ end if کۆتایی بە مەرجەکەینین end if باش ئەمە لێرە با ڕایگرێ و داخینەوە یەسەکەین با خەزنیکا و لایە بینەوە ئێستا گەر با search بە search بۆی بکەم بەڵام بۆ نە فەلافل double click ی لێکەم نرخەکەی بۆ نیکەم بە 750 وەک خۆی لێکەم و داخەمەوە ڕاستەخۆ کسە گۆڕ ڕاستەوخۆ گۆڕە بۆ نە دوای لە فچی ترمان گۆڕی لە فێ مریشک بابیکەینەوە بە هزار دینار بۆ نمونە هزار دینار سەیرکە دوای ناگۆڕا بە فڕەکەم داخستە بەڵام ئێستا سەیرکە کلیکی لەکەم ئەبینی ڕاستەوخۆی گۆڕە هیچ کێشەیشی نییە ئەمەش تا ئێرە لەم وانەیە بەشی گرنگمان دروستکردن بەشانە زەڕورە لە سیستەمەکە هەبێ عادەتەن هەتا بەش و فکری ئاسانتر و بەکاربێنی ئاسانکاری بۆ سیستەمەکە عنی مەسەلەن هەندێک گۆڕا کۆدم نووسیوە ئەکرا بەبێ ئەم کۆدە تۆ سیستەمەکەش بەڕێوەبەری بۆ با فۆرمەکە داخستایەتەوە و ئەنجە بتکردایەتەوە بگۆڕا کێشەی چی بوو بەڵام ئەمە ها ئاسانکاریە و خێراترە بۆ database عادەتەن تۆ شوێنانە کە database لە تۆ ئەوێ لەبەرم هۆکارانەیە و تۆ بتوانی گۆڕانکاری زیاتر و ئاسانتری بۆ بکەی بۆ ئیشەکانی زووتر بکات database بۆ ئەوانەیە شتێکی تر من شەرحکەم لێرەیە با text box بێنین یاخود هەر لێرە ئەمە کۆپی بکەین control C control V ئەمە کۆپیەکەم و ئەیهێنمە ئێرە لە تەنیشتی و دایانێم ئەلێرە ئەمە ئاڵێم ناوەکەی گۆڕمی کەم بە ژمارەی خواردنەکان ژمارەی خواردنەکان با پێ بڵێ ژمارەی خواردنەکان ژمارەی خواردنەکان لێرە combo box کلیک لێ ڕاستەکەم change to text box ئەمە عنی چی با لێتان قورس نەبێت لە جیاتی ئەوەی من بێمە لێرە دیزاین کەم و بێمە لێرە text box ئا بیێنم هاتومە لێرە ئەوەی ترم کۆپی کرد و گۆڕیم بە text box سەر عینی شتم کردووە بۆی لەتان قورس نەبێت ژمارەی خواردنەکان چی یەکەم کلیکە لە ماکەم لە بەشی دەیتاکەیە لە بەشی دەیتاکە control source ەکەی کۆدێکی بۆ نووسین بامە تۆزە گەورەتر کەم و ئەگەرتان لانێ واز وازح نەبێ گەر لاتان وازح نەبوو دواتر زووم یەکەم کۆدەکە کێشەمان نابێت دەڵێم یەکسان بوو بە ئەم کۆدانە لەبەر مەکەن کۆدەکان لەبەر مەکەن تەنها ئەوەیە لای خۆتان هەوڵبەن لی تێبگەن ئێستا کە مشەحیەکەم و کە لی تێگەیشتن کاتی تر لە database ی ترا بتوانن بەکاری بێنەوە if کەوانە ڕێکەکە کە بەڵام چی ئەڵێم expression ەکە ناوی لیستی خواردنە لیستی خواردن کەوانەکە داخم و خۆی دەخستۆتۆ dot چین بۆ بکە list count dot list count واتە لیستی خواردن بۆم بژمێرە count م بۆ بکە یەکسانە بە ئەگەر ئەم کۆدەشیان بۆ ئەوەیە کە گریمان بۆ لەم text box ەکە search م کریا شتێ بە دیسان هەر بۆم بژمێرێ ئەمەش کەوانەکە ئەەکەمەوە دیسان لیست خواردن لیستی خواردن لێرەستەکەم خەلەلێکمان هەبێت یەکسانە بە سفر و سفر باشە کەوانە ڕێکەکە ئەەکەمەوە لیستی خواردن لیست لیستی خواردن هەر ناوەکەی کۆپی بکەین بۆی کێشەمان بۆ دروست نەکات ناوەکەی کۆپیەکەمە لێرە control C control V لیستی خواردن کەوانەکە داخینەوە dot list count dot list count م بۆ بکە دیسان list count م بۆ بکە کەوانەکە داخەمەوە و ناقز یەک ئەگەر error مان نەبێت باش هەستەکەم کۆدەکەمان error ێکی تایە ئەڵێ you may enter dot سەریش بکەین و زانی کێشەمان لە چیا هەیە هەستەکەم error ێکمان هەبێت مین dot لیستی خواردن لیستی count ناقزیە باشە یەکەم کێشە نابێت کۆدەکە لەوانەکانی ترا چاکشەکەی نەوانێ کێشەمان نابێت دێوە حەزەکەی ئەم کۆدە لێرە هەر نەما لەوانەکانی ترا کۆج بۆوان نووسم و مقدر بێ بە تەواتی باسیەکەین هەتاوانێک تر خۆتان لەگەڵ.